بنکەیەکی تایبەت بە کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان بۆ هاوڵاتیانی کە فۆرمی خۆراکیان کەرکووکە هێنراوەتە گەرمیان بە بڕوای ئەو کەسانش کە مامەڵی ١٤٠یان کردو و فۆرمی خۆراکیان پارێزگای کەرکووکە ئەوە ئاسانکارێکی هێشگار گەورەیە بۆ ئەوان داواکارن لی خەڵکەوە ئەمن ئازێتمێنێتە ئەڕا بۆ کەرکووک و بێ بۆ کتێبخانەی کەلار ئەمە ڕێ باشە بۆ ئێمە گشتمان چەندێکە خەریک مای نازانین بڕێن بکوێ داوامان وایە خەڵکە گشتی بێ بۆ کتابخانەی کەلار هەچی پەنجەمۆری هەیە هەچی هەیە بێ بۆ عێراق لە کەلار کراوەتەوە لژنەیەکە هاتووە لە کەرکووکۆ و داواکەم لەو خەڵکە بێ کاتوینەکەی بێرێ و دەم بۆ دەنگدانی کەرکووک ئەنجومەنەکان ڕۆڵی بەرچاویان هەبووە لە هێنانی بنکەیەکی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان بۆ هاوڵاتیانەی کە فۆرمی خۆراکیان پارێزگای کەرکووکە بەرپرسێکی حزبی شیوعی کوردستانیش لە سنووری کۆمیتی ڕێکخستنی کفری داوا لەو هاوڵاتیانە دەکا کە مامەڵەی ١٤٠یان کردووە یاخود فۆرمی خۆراکیان کەرکووکە سوود لەو دەرفەتە وەربگرن و سەردانی کەلار بکەن بۆ ئەوەی کارتی ئەلکترۆنیان بۆ دەربکرێ و لە هەڵبژاردنەکانی داهاتوودا بێبەش نەبن ئێمە وەکو ئەنجومان هاساوین داوامان کردووە ئەمان ئەوە نەرکیان کێشاوە هاتوون ئەم خێزانانەی خۆتانیان بینن هەر هەمویان لێرە ناوەکانیان تۆمارەکەن بۆ کاردی دەنگدانەکانیان بێت و فۆرمی خۆراکیان بۆ بێت و کاروبارەکانیان بەڕێوە بچێت ئەرکیان کێشاوە هاتوون لەبەر ئەوەی کە ئەوەنە ڕێگا ئەم خەڵکە نەچێ بۆوێ ئەرک نەکێشیە سەرفیات نەکە هاتوون ئەوان ئەرکە کێشن لێرە ئێمە وەک حزبی شیوعی کوردستان داواکارین لە هەموو جەماوەری کورد هەر تاکیکی کورد ئامادە سازی باش بکە بۆ خێزانەکەی بێنێت بۆ ی ناوی خۆی تۆمار بکە چکم ئەمە بە دواڕۆژی کەرکووکە ئێمە سەردەمانێکی زۆر خەباتی خوێنمان کرد ئێستا خەباتی قەڵەمەوەی هەموومانە بینین دەبێ خۆمان تۆمار ناو نووسکەین تۆماری دەنگدەران بەدەست بێنین لەبەرو کە جارێکی تر کەرکووک گەڕێنونە سەر باوشی هەرێمی کوردستان و کوردبوونی کەرکووک بسەلمێنین کە چکم بەدەنگ ئەوە ئاسەلمێ بەهۆکاری ئەوەی تا ساڵی ١٩٧٦ باژێرەکانی کەلار و کفری لە ڕووی کارگێڕییەوە سەر بە پارێزگای کەرکووک بوون و هاوکات ناوچە جاجیەکانی گەرمیان ژمارەیەکی زۆر ئاوارەی کەرکووکیان تێدایە بۆیە هێنانی بنکەیەکی تایبەت بۆ کۆمیسیۆن بۆ ناوچەکانی گەرمیان گرنگی خۆی دەبێ بەپێی ئامارە نافەرمیەکانیش زیاتر لە ٢٠٠٠٠ خێزان کە فۆرمی خۆراکیان کەرکووکە لە ناوچە جاجیەکانی گەرمیاندان بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان